هیچ مجالاتی زۆری هەیە هەم لە قوربانی تیایە و هەروەها بە جێژنی نیشتیمانی تیایە و هەروەها وەلای تیایە بۆ عەقیدە و بۆ ئیمان لە هەمان کاتا پێویستە ئینسان لەم بۆنەیە هەمیشە خۆی تازە بکاتەوە یعنی وەکو حەدەثێکی ڕابردوو سەیری نەکا وەکو حەدەثێک و ڕووداوێکی کاریگەری زیندوو خۆی لەگەڵە بکێشێت قوربانیدانی تیایە خۆشەویستی نیشتیمانی تیایە و هەروەها بیناکردنی تیایە برایەتی تیایە مزگەوتی تیایە دەستوری تیایە یعنی بەڕاستی بنیادنانە یعنی چۆنە لە قۆناغی تەکوینەوە کە پێغەمبەر صلی الله عليه وسلم جیلێکی تەکوین کرد لە ناو ناخ و هۆشی ئەوانە بنیاتێکی دروست کرد بەڵام لە مەککە کە مەجالی تیانە بوو چوو لە مەدینە لە ئەرژێکە لە ژێگایەکە کە توانی ئەو بینایە کە دروستی کردبوو لە ناخ و هۆشی تاکەکانە لەوێ لە ئەرژی واقیعا دروستی بکە ئەوە بەڕاستی قۆناغێکی زۆر زۆر ئینتیقال و گواستنەوەیەکی گەورەیە کە هەمیشە تاکە بێ ئەمە حضوری هەبێ نابێ لە ناخیا بێنێتەوە چونکە لە ناو دەوڵەتانە بێ هەموو قسەکان هەمیشە بە وەکو وشە ئەمێنە وەکو قسە ئەمێنەوە بەس کاتە یخیتە ناو دەوڵەت و دەستورەوە ئەبێ بە کردار ئەبێ بە واقیع ئەبێ بە گۆڕانکاری بێ بە عەدل ئەبێ بە یەکسانی ئەبێ بە خۆشەویستی و برایەتی و کار و جووڵە